بەڕاستی ئەوەی ڕۆژێ مامۆستا دکتۆر هوشیار شەهید کرا زۆرم پێ ناخۆش بوو ماشەڵا خیتابەکانی زۆر بە حەماسەت بوو بەس ئەمە ویستم ئەو خوتبەی لێ دەمزانم چی مەوزوعەکەی بزانم لەسەر چ یعنی تیرۆر کرا بە ئەمزانین چیە گوێ لە من بگرە وەکو دڵسۆزێت لەوانەیە ئەو قسانەی کردم زۆر هەبێ دڵی پێ ناخۆش بێ و هەوڵ بدەن محاسەبەشمان بکەن لەسەری بەڵام ئێمە وتومانە پێشتریش و ئێستش بە دڵسۆزی دەیڵێن و نامانەوێ وڵاتمان تێک بچێ بەرەو قەیرانی زیاتر بڕوا دەڵێن لێرەوە ستۆپ بەسە لێرەوە بەسە بوەسن وەرنە پێش وعد بدەن لەگەڵ یەک بسازێن لەگەڵ یەک تەبابن وعد بدەن دڵسۆز بن بۆ ئەو میلەتە خوا خۆی بەرەکەت دەخات خوا خۆی دەتان سازێنی گەنجانی بڕێت ئەوە دەبینین ڕۆژانە گەنج دەخنچێ کەواتە خوا دەفەرمێ وەلا تولقوا بأیدیکم إلی التهلکة خۆتان مەخەنە ناو هیلاکی بەدەستی خۆتان مامۆستا بێزارم ناچارم با بمرم وەرە لێرە لە وڵاتی خۆت بمرە وەرە لە وڵاتی خۆت لەسەر کەلیمەی حەق وەکو سۆرانی مامەحەمە وەکە کاوە گەرمانی وەکو سەردەش عوسمان لەسەر قسەی حەق بمرە با دڵکۆت هەبێ با قەبرت هەبێ با ڕۆژانە دوعات بۆ بکرێ بڵێ ئەو گەنجە ئەو گەنجە شەهیدی دادپەروەری و ماف و حەقی خۆیتی بەڵام لەوێ دەخنچەی لە بەحری ئیجاب چ حوتێ قوتت دەدا نە قەبرت دەبێ نە جەنازەت دەبێ نە کەسی دوعات بۆ دەکات وا مەکە وەرە لێرە بمرە بڕۆ لە پێشەوەکانی جەنگ بمرە ئەوە دەبتەمایی سەربەرزی بۆ خۆت و خانەوادەکەت نا بێزارم بێزاری وەرە بێزاری خۆت لێرە دەرببڕە بە شێوەیەک کە دوێ لێبگیرێ لێرە ناڕەحەت بی باشترە لەوەی بڕۆی لەوێ خزمەتی خەڵک بکەی جەندرمەکان و دوژمنەکان زەلیلت بکەن و لە سژنت بخەن و لە برسان و بە نەمانی ئۆکسجین لە ناو سەیارەکان بتکوژن باشە مامۆستا ئەتوو چیشت بە مافی خەڵکە ئەتوو چ عیلاقەت بە مافی خەڵکە دین کەنجێ گۆتیتی بڕۆ ئەتوو یعنی دیفاع لە مافی خەڵکە کاکە دوو نوێژی خۆمان فێرکەوە ئەوەی خۆت کە چیشت مامۆستا جیان ئەتوو لە قسەی دەکەی مامۆستا چیشت بە خەڵکە نازانی دوو وڵاتی مە دیموکراسیە نازانی ئازادیا لە قسەی دەکەی ئەوێ ڕۆژێ تەماشەکە بزانە مقابلەیان لەگە کردیە یەکی چیان بکوژی سەرەکیە و ئەو چەکەشی کە بەکاری هێناوە کلۆشی ئەمریکی و دوو فیشەشی ناو بە دکتۆر هوشیار پاش چەند ڕۆژێک بکوژەکان دەستگیر کران گومانەکە لەوەدایە تا ئێستا دەستگا ئەمنیەکان وێنە و دانپیانانی بکوژانی دکتۆر هوشیاریان بۆ هیچ کەسێک بڵاو نەکردووە بە قسەی کەسوکاری مەلا هوشیار ئەوان ئێستا بێئاگان لە کەیسی کوشتنەکە و زانیاری دیکەیان نییە بەڵام من هەر دەمەوێ بزانم بۆچی مەلا هوشیار کوژرا ئێمە گومانمان لە قسەکان هەیە چونکە ناکرێ ئەم کردەوە منەزەمە بە سینارۆکی وابوو دەکرێت دەمەقاڵی ئەمەش ئەو وەڵاممان دەزن کردو کەچی دەستان نەکەوتووە ناتانەوێ بێڵێن نا دەستمان نەکەوتووە ئێستا لام بێلاکی دەڵێ بەڵام دەستمان نەکەوتووە خۆزگا بەو ڕۆژێ بە دەستمان کەوتووە چونکە حساب ئێستا بن بۆ خۆمان ناکەین بۆ جوێن جیانی خۆمان ناکەین بەڵام کە دەستمان نەکەوێ چی دەستەکە لە دژە تیرۆر کەیسەکە لە سەرتا ئاسایشە و لێر زۆر بەجددی بوو لەسەری تا دوو بکوژەکە دەژیر کران بەڵام ڕێک دوای دەژیرکردنی هەردوو بکوژەکە کەیسەکە وەکو پێشتر نەمەکە هەب لە دڵەوە گڕمان گرتووە دەکوڵێین بەڵام ڕێگا چارەیتر هەیە هیچ ڕێگا چارێک نییە تۆ ناو دەسەڵاتی حکوومەتی یاساتێ هیچ لایەنێکی حکومی و جهتێکی ئەمنی هەوڵی داوە ئێوە نزیکاتەوە لە ماڵەیان شتێک لەم بابەتە دەورێکی نێوان جیری ببینێ هەستان بۆمە کردووە ئامادەژ نین تا یەک پلۆپەخوێن لە جیانی هەر کەسی ئێمە مابێ لەو بنەماڵە ئامادە نین دانیشین لەگەڵ ئەو بنەماڵەیە تا ئەوە بکوژانەی ئێمە کە بەم جۆرە من ئێستا دەچووکە ئێستا لە بەندی خانن کەس نازانی بەیانی چیامە سەردێ بکوژانی مەلا مەحموود ناوی سێ قۆریشان بڵاو کراوەتەوە ئەوانەی ئێمە تەنا بەپیت بێوێنە ئەمانە نیشانەی پرسیارە بۆ ئێستا ئمە داوا دەکەن کە دان پێدانەکان بڵاو بکرێتەوە ئاسایە دەموقالە بە بڵێ دەموقالات وە قەناعەتمانە کەسی قەناعەتی بۆ قسە نایە ئێ باشە کاکە کودە هاتوەڵەی
زور عندي كيا أنت بدي بينه أو براسته تبي بينه يكشتي نزاعي يكشتي تي كيا أويا بخارة اشتكى زندبو هاد يترك كشتي ده صلاة شي هي لو ده صلاة الفطان دكي اشتكى ولا هواية قلت راس ما راس شهيد كيا دعتو دعتو كنت الله أكبر كل بابا ما مستاهل هانية ما مستاهل بوشي وفرق تماشى كان زانان اولی لسر مزار نمران سوزدان که وکه پیشمرگه که لسر ربازا بارزانی نمر براوانی لپیروزی و دستکفتین کردستانیان پی جدای بکن و به همیشیان کار بکن بو نهلانا هزرا تندروی و یک دی قبول نکردنه لکردستانه که نمران لبر اوی بارزانی بجیانی خوی و بحیات خوی دفاعی لمظلومی کردی و زدی ظالم و او آلای بارزان نمر تسلیمی کرده ام پالبش دوید کن که و حتی مرنه حتی آخر قطره خینه دلی مذهبتین که ام پشتوانی جناب سروکین بو همه پنگاوت که تواجدن که پنگاو همه گیرین کن اوه که دولت کردستانه که ده را گینیتن انشاءالله حدی هر عطو نبوی کواد بمیری سلمان کرد خواهن حکم ذاتی دستی زور داری ترمان تو بی هرگیز ندویست ناود برن بسروک سر ریمکش نیتوانی هرگز پید بداتن چوک او ما مسته ما مسته چی نتویی ما مسته چی کد پلور ما مسته او تو اتو ازر الله ازر عدتی کنه خود بیو هابی که که اتو بری بس شهر باری دسالاتی بری خود دسالات ملت چه که که ملت چه ملت چه اتا دسالات هبی اها ایرک کنه ایر والله اب چی شد بوه فرمو ده او ما مسته گرمتی ده دمه سس سالی دی زاره کزا ها دستی دیده ده لوه چی وی پیاو نابن ها پیاو بن اگه نه حوتن یک ملا نام هر یک کمیل دادی الله اکبر دبی بندی خود بی بدی آه باشه حوتن چه او ملا اوی گوتن بیشی آزادی بیشی دموکراسی بای